سڵاو لە خوشکان و برایان، هیوادارم هەمووتان باش بن. لەم ڤیدیۆیە ئەمەوێ باسی شتێ بکەم. بەداخەوە چەند شەوێکە من live ەکەمەوە، دوای ئەو یاریەی ئەو شەوە چەند مەجموعە خەڵکێک دێن هەرەڵێن فڵان کەس 400 هزار کەسی لە live ەکەیە بۆ هەر واڵن. خۆشەویستەکەم کە ئەلا من چاو لەو ئەکاونتانی تیکتۆکەکەم زۆربەی ساڵێکە دوو ساڵە دانراوە. منەنان لێرەوە مێ شتێکتان بۆ ڕوون کەمەوە کەسانی کە بەڕاستی لەوەیە تازە ئیمپراتور بناسن. لەو یاریە هەموو خەڵکەزانێک کە هەمووی کورد نەبووە، لەوەیە 300 هزار کەسی عەڕەب بووە، 100 هزار کەسیشی کورد بووە. دوای ئەوەشەوە یاریەک بوو و تەواو بووە، تێگەشی لە کاتێکا بووە. دوای ئەوە ڕێزمێ باوەڕکە زۆر سێرە، نەک هەر لە کووردا، دنیایەکی زۆر سێرە. ینی مەجموعە کەسێک کە هیچ زانیاریەکی پێ نەبێ، نە قسەیەکی پێ، باوەڕکە کابرا ناتوانێت 5 دقە قسە بکە. ئەیکەمە گرێو لەگەڵیشی کابرا. ڕێزمێ لە دنیایەکە ئەژین دزەکان ڕێزیان زۆرترە، زۆر سەیر و سەمەڕەیە. کارم بەوە نییە، من لێرەوە ئەمەوێ شتێکی کە ڕوونکەمەوە. خۆشەویست جان، من کە سەرەتا ساڵی 2020 یەکەم جار تیکتۆکم بەکارێنا، کە ئەو کاتە زۆربەی کورتە نێزانین تیکتۆکیش چییە، 4 ساڵ پێش، و چەند شتێکە کە من لەسەر تیکتۆک کردوومە جێی شانازیە بۆ کورد. یەکەم کەس من لەسەر تیکتۆک پەیامی خوام بڵاو کردەوە کە دوایی قەومەکانی کەش کۆپی منیان کردو، بێجگە لە کورد مەسیحەکانی شەڵم و مسلمانانیش بەو بۆنەیەوە توانیان خواناسی خۆیان بکەن. یعنی ئەگە تۆ ئەلان زۆربەر چاو لە live ەکانی شەوانە بکەی، هەمووی دنیا باسی خواناسیەکەن. ئەوە سەبەبەکەی من بووم. ئەوە یەک. دووەم حەرەکەی کە من لەسەر تیکتۆک لێماوە، ڤیدیۆی تیکتۆکم خستە سەر app ەکانی کە سەر فەیسبوک، ئینستاگرام، یوتوب، سناپچات. ئەوە ئیشی من بۆش لە ساڵی 2020 یەکەم کەس ئەوم کردووە. دوای ئەوەش من سێم حەرەکەی کە لێ ماوە، من یەکەم کەسم کە بە چوار زمان ڤیدۆم دروست کردووە، تێگەشتی؟ بە ئینگلیزی، بە کوردی، بە ئاڵمانی و بە فارسی. ئەگەر تۆ بچی چاو لە follower ەکانم کەی، لە هەمووی دنیا خەڵک منی follow کردووە، خەڵکی ئافریقا، ئەمریکا، ئوسترالیا، کانەدا، تێگەشتی؟ ئەوە جێ شانازیە بۆ کورد. و دوای ئەوانش من کەسێکی نووسرم، تێگەشتی؟ و کەسێکم کە حەو زمان ئەزانم، هەر کتێبەکانی خۆم بە حەو زمان تەرجوماکەمەوە. تازە دەسم کردووە بۆ ئیشەش، بەڵام مەسەلەن لە ساڵانی کە بە زمانهای کە زۆرتریش تەرجومە بێتەوە و کتێبی من لە هەموو ماڵێکا بێت، تێگەشتی؟ چاولێکە من بەس ڤیدۆکانمەوە هیچ ملیۆن، زیاتر لە سەدها ملیۆن view ی هەبووە پێشتر، تێگەشتی؟ بە هەمووی ڤیدیۆکانمەوەڵێم کە لە سەراسەری جیان خەڵک منەناسێ. من بە شانازیەوە لێم سپاس بۆ خی گەورە لەبەرەوەی کە خزمەتم کردووە، یەکەم کوردم کە زۆربەی خەڵکی جیانم ناسێت، تێگەشتی؟ یەکەم کوردم، جا هەم لە تەریقی social media وە هەم لە تەریقی نووسینی کتێب، پێگەشتی؟ سپاس بۆ خوای گەورە کە و بەهرەی داوە بە من. ئەو بەهرەیەش لێوە توانن شمولی بن، بەزەبێ خزمەت بکەن ساڵهای ساڵیەوێ. من چەند ساڵە ویستومە کە خۆشەویستی خوایی بخەمە نێو دڵی ملەتی کوردەوە. بەداخەوە مجموعەیەکی زۆر زۆر کەمەیە خۆشەویستی خوایی لە دڵیا بێ، 100% زۆر زۆر کەمە کە من خۆشەویستی خوایم 100% لە دڵایە، لەبەرەوەی کە خۆتان شاید زەد جار بۆ لە live ەکان جنێوم پێدراوە، هەڕەشەم پێکراوە. من هەموو کەسێک بە خوشک و برای خۆم دارم. ئەوە خۆشەویستی خوایی لە دڵانە بێ ناتوانانی ئەو هەستەتە بێت، تێگەشتی؟ جا لێرەوە پەیامەکەم چی بوو؟ پەیامەکەم ئەو کەسانە بوو کە دێن دژایەتی من زۆرەکەن. دژایەتی من مەکە، تێگەشتی؟ مامە شۆنی من دیارە و نێوی من دیارە و سپاس بۆ خوای گەورە هەرەو نەکە خەڵک شەوانە لە live ەکان بە منەڵێ ئیمپراتور، ئەوە زۆر زۆری پێ دڵخۆشم، تێگەشتی؟ زۆر زۆری پێ دڵخۆشم و سپاس خوا من لە خزمەتی خۆم بەردەوام. یعنی من شانازی ئەوەکەم کە خزمەت بە ملەتەکەم کەم، تێگەشتی؟ مەیە و نەدژایەتی من مەکە. مەجموعەیەکی کە منەوانش چاکە، من زۆر زۆر کەسی باشیشمانەیە هاتوون دەستخۆشیان کرد، زۆر زۆر سپاسی ئەوانیشەکەم. بەس من ئەو ناڵم ویستومە چەند ساڵە کۆمەڵگا هوشیار کەم و بەڕاستی ئەگە کەسی عیلمی پێ، زانستی پێیە، خزمەت بە خەڵکەکە بچۆ بە حەزەکەی 2 میلیۆن لایکی بۆ بنێرە. بەڵام بەڕاستی زۆر هەر نەک کورد، قەومەکانی کەش، یا کابرا بۆ نمونە ڕەش پێستەکە بوو ئاوایە کرد، چ سوودێکی هەبوو بۆ کۆمەڵگا؟ هیچ. کابرای تورکەکە ئاوایە کرد، هیچ سوودێکیان نەبووە. بەڕاستی زۆر زۆر سێرە. بەڵام من ئەزانم ئەوەی چی، ئەوانە ڕۆحی خۆیان فرۆشتووە بە شەیتان، تێگەشتی؟ ئەوە شەیتان لەبەر چاوی ئەوە و live انیان قەرباڵغەکە. گرنگ ئەوەیە تۆ ناوت لە ئاسمان هەبێت، تێگەیشتی؟ شۆنی ئەسلی ئێمە ئاسمانە نەک عەرز. جا خۆشەویستان، ملەتی کوردیش ئەبێ هوشیار بێ. هەر کەس خێر و بەرەکەتی بۆ کورد بە شۆنەوە بکەوە، بە قوربان کاتتان بە فیرۆ مەدەن. کاتتان بە فیرۆ مەدەن ئەو نەدەی دژایەتی منەکەی بڕۆ دوو لاپەڕە کتێبەکەی خۆتان بخێنەوە ئێوە بەدبەختی ئەوەیە کتێبەکەی خۆشتان نەخێندوێتەوە لە ساڵی 2024 داین با 2024 یش تەواو نەبێ و بێسوود تکاتان لێ یەکەم دوو کتێبێ و دوو کتێبە بخێنەوە و هیوادارم هەمووتان لە خێر و بەڕەکەتدا بن لە ناوی یەشوعی مەسیح ئەمین.